خۆشەویستانی کوردسات نیوز، سڵاوتان لێبێ. بە خۆشحاڵیەوە لەگەڵ هاوکارانم بەیەکەوە پانۆرامای ئەم شەوتان پێشکەشەکەین. بە بۆنەی هاتنەوەی جەژنی قوربانی پیرۆزیش بە ناوی خۆم و هاوکارانم پیرۆزبایی لە سەرجەم مسوڵمانان و خەڵکی کوردستان و عێراق دەکەین، هەموو ئەوانەی کە بینەرمانن. بە هیوای ئەوەین کە ڕۆژانی جەژن بە ئارامی و بە خۆشی تێبپەڕێت و هەروەها کە نیەتی ئێمەش لەو بەرنامەیە ئەوەیە. باسی زۆر شت کراوە، باسی زۆر بابەت کراوە، بەڵام ئەوەی کە گرنگە لە سبەینێوە دەستەکرێ بە قوربانی کردن بۆ ڕۆژانی دواتر. هەمووی لە ڕووی ئاینیەوە شارەزایە. ئەوەی کە مەترسیدارە زۆر جار بەهۆی ئەو قەرەباڵغی و بەهۆی ئەو خواستەی کە لەسەر قوربانی هەیە زۆر جار ڕێنمایە تەندروستیەکان ڕەچاو ناکرێت و وا ئەکرێ کە ئەو کەسە ئەگەر خێرێکی کردووە، قوربانیەکی کردووە، بەڵام لەو لاوە زیانێکی گەورە لە تەندروستی خۆی و دەوروبەرەدا کە بە تایبەتیش ئێستا تای خوێنبەربوون بەڕێوەیە. ئێمە چۆن قوربانی بکەین و چۆن لە ڕۆژانی داهاتووە بتواندرێت کە تەنانەت لە بەکارهێنانی کاڵا و خواردنی تریشدا تەندروستی لە پێش هەموو شتێکەوە بێت. تەوەری ئەمشەومان گفتوگۆکەی لەگەڵ بەڕێزان بەڕێز دکتۆر بورهان عومەر، بەڕێوبەری کوشتارکەکانی ستۆری پارێزگای سلێمانی. دکتۆر بەخێر بێ، سوپاس. هەروەها بەڕێز گۆران قادر لێپرسراوی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی. کاک گۆران جەنابیشت بەخێر بێ. زۆر سوپاس. جەژنی هەموو لایەکیتان پیرۆز بێ. پیرۆز بێ، خۆشی پیرۆز بێ. زۆر سوپاس. دکتۆر من لەوە دەست پێ بکەم، ئێوە چ ئامادەکارییەکتان کردووە بۆ سبەینێ و ڕۆژانی دوایی بۆ قوربانی کردن و بۆی بتواندرێت خەڵک بە شێوازێکی زانستی ئەو کارە بکات؟ بەڵێ، سەرەتا بە بۆنەی هاتنی جەژنی قوربانی پیرۆزەوە پیرۆزبایی لە سەرجەم مسلمانانی جیهان و هەروەها عێراق و هەرێمی کوردستان شەکەم بە تایبەتی شاری سلێمانی. هیوادارم ئەم جەژنە ببێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو لایەک و ڕۆژێک ڕۆژانەکانمان بە تەندروستی بەڕێ بخەین. وەک خۆتان ئەزانن کە ئێستا ئێمە لە جەژنی قوربانیان بەیانی کە جەژنی قوربانە، هاوڵاتیان ئەو خێرخوازانەی کە توانای ئەوەیان هەیە کە قوربانی بکەن هەڵەسن بە قوربانیکردن لە ئایا بە هەر شێوازێ بێ. ئێمە میللەتێکی موسوڵمان تێکەڵی کولتوریشمان بۆ بەڕاست. بەڵێ بەڵێ. ئینجا ئێمە وەکو خۆمان وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی پێش هاتنی جەژنی قوربان کۆمەڵی ڕێنماییمان لە ڕێی ڕاگەیاندنەکان و سەرجەم ڕاگەیاندنەکان کە پێش چەند ڕۆژێک لە قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی کۆبوونەوەیەکی چڕ ئەنجام درا بە هەماهەنگی سەرجەم لایەنەکان ئامادە بوون لە هێزە ئەمنیەکان لە دایر فەرمانگە دیارەکانی شاری پەیوەندیدارەکانی شاری سلێمانی. ئێمەش ئامادە بووین لەو کۆبوونەوەیە کە چەند ڕێنماییەک هەروەها مامۆستا ئاینیەکان چەند ڕێنمایەکمان بڵاو کردەوە لە ڕێی ڕاگەیاندنەکانەوە کە بتوانین ئەو قوربانیەی کە ئەکرێ قوربانیەکی هەم لە ڕووی موسڵمانێتیەوە هەم لە ڕووی تەندروستیەوە تەندروست بێتن و هاوڵاتیان سوودی لێ ببینن. ئێمە ئەو ڕێنمانەی کە بڵاومان کردوێتەوە وەکو خۆمان وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی لە ڕۆژانی جەژنی قوربانە لە سبەیەوە ئێمە کوشتارگەکانمان لە شاری سلێمانی و هەروەها لە سەرجەم قەزا و ناحیەکان کراوە ئەبێ پزیشکە ڤێتەرنەریەکانمان ئەو ستافانەی کە لەو شوێنانەدا کارەکەن تەواجودیان ئەبێ و هەڵەسن بە ئەنجامدانی پشکنین بۆ ئەو ئاژەڵانەی یا ئەو خێرخوازانەی کە ئاژەڵەکانیان ئەبەن بۆ قوربانی کردن لە کوشتارگەکانە کە بە شێوازێکی تەندروست و بە هەمان ڕێکارەکانی پێشووتر کە ڕۆژانە بۆ قەسابەکان ئەنجامیان داوە کاتێک کە ئاژەڵەکانیان ئەبەن بۆ کوشتارگەکانە ئەویش ڕێکارەکانی پشکنینی پێش سەربڕین و هەروەها پشکنینی دوای سەربڕین. خۆتان ئەزانن لە ئێستادا بەهۆی هاتنی وەرزی گەرماوە ئێمە ساڵانە ئەمە چەند ساڵێکە بەهۆی ئاڵوگۆڕی هەواوە نەخۆشی تای خوێنبەربوون بووەتە نەخۆشیی دیاردە لە عێراق و هەروەها لە کوردستانیشا چەند حاڵەتێ تۆمار کراوە، خۆشبەختانە لە شاری سلێمانی توانیومانە نەیەڵین ئەو نەخۆشیە بڵاو ببێتەوە یا سەرهەڵبدا، ئەویش بە هەماهەنگی سەرجەم لایەنەکان بە تایبەتی بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی و لیژنە هاوبەشەکانی قایمقامیەت و هەروەها تەندروستی سلێمانی. بۆیە ئێمە دایم لە ڕێی خۆمانەوە ڕێنمایی ئەو خێرخوازانە ئەکەین کە ئاژەڵەکانیان ئەیانەوێ بە شێوازێکی تەندروست بێ بە هۆی بوونی ئەم نەخۆشیانە و کۆمەڵێ نەخۆشی تر کە نەخۆشی مرۆژەڵییە کە لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ کە نەخۆشی کوشندەن. بۆ ئەوەی ئێمە بە دوور بین لەم نەخۆشیانە لە ڕێی پزیشکە بەڕێزەکانەوە بتوانن ئەم نەخۆشیانە دەستنیشان کەن لە کوشتارگەکانە نەیەڵن ئەمانە بەس تێپەڕێ. ئێمە کوشتارگەکانمان کراوە ئەبێ لە ڕۆژانی جەژنی قوربانە بۆیە هاوڵاتیان ئەو ئاژەڵانەی کە ئەیکەنە قوربانی دوو جۆر بە هەمان شێوە پشکنینی بۆ ئەنجام بدرێ، پشکنینی پێش سەڕین بۆ ئەوەی کە دڵنیا بین کە ئەو ئاژەڵە هیچ جۆرە گەنێکی نییە وەکو دیارە لای بەڕێزتان کە نەخۆشی تای خوێنبەربوون نەخۆشییەکە لە ڕێی گەنەوە ئەگوازرێتەوە ڕاستەوخۆ بۆ مرۆڤ بەوەی دەست لێدان یا ئەو کەسانەی کە تەعامول دەکەن لەگەڵ ئاژەڵانە بە تایبەتی قەساب یا ئەو خاوەن ئاژەڵەکان یانەوە تا لە ڕێی ئاژەڵەوە ئەگوازێتەوە کە لە گەنەکەوە بۆ ئاژەڵەکە لە ئاژەڵەکەوە بۆ مرۆڤ ئەگوازێتەوە لە ڕێی گۆشتەکەی یا لە ڕێگای بەروبوومەکەیەوە لە ڕێگای شیرەکەیەوە کە ئەمە نەخۆشیی زۆر کوشندەیە و کۆمەڵی نەخۆشی تریشمان هەیە بۆیە ئێمە بتوانین بە دوور بین لەم نەخۆشیانە کە ئەوەی چی کە گرنگە لێرەیە ئەو ئاژەڵانەی کە تووشی ئەم جۆرە نەخۆشیانە ئەبن کە ئەگوازێتەوە بۆ مرۆڤ هیچ جۆرە نیشانەی لەسەر ئاژەڵەکە دروست نابێت کە ئەمە خۆی لە خۆیا ترسناکە پێویستە لە کوشتارگەکانە لەلایەن پزیشکی ڤێتەرنەریەوە پشکنین بۆ ئەو ئاژەڵانە ئەنجام بدرێت بۆ ئەوەی دڵنیا بن ئەم ئاژەڵانە هیچ گەنێکیان پێوە نییە هیچ جۆرە نەخۆشیەکیان نییە دواتر ئەبرێ بۆ بەشی سەربڕین لەوێ لە سەربڕین ئاژەڵەکان سەر ئەبڕێن و بە دووبارە پشکنینێکی تایبەت ئەکرێ بۆ لاشەی ئاژەڵەکە و و هەروە سەرجەم ئەو ئۆرگانانەی کە لە ئاژەڵەکەیە بۆ ئەوەی ئەو ئاژەڵە لە ڕووی تەندروستیەوە ئامادە بێ بۆ ئەوەی بکرێتە قوربانی. زۆر باش گفتوگۆی زیاتری لەسەرەکەین کاک گۆران ئێوە لە ڕۆژانی پێش جەژنە هەمیشە ئامادە بوون چیتان کردو بەوەی بتوانن ڕێگری بکەن لەوەی کە بە نایاسایی ئاژەڵەکان لەسەر شەقام و شوێنە جیاجیاکان سەر ببڕێن و لە ناو ماڵەکانە سەر ببڕێن کە ئەمە کەسەکە ڕەنگە بڵێت فێڵێکم کردووە لە قایمقامیەت یان لە لیژنەکان یان لە چی، بەڵام نازانێت فێڵی لە خۆی کردووە. ڕاستە سەرەتا سپاس بۆ ئەم دەرفەتە. پیرۆزبایی خۆمان ئاراستەی هەموو موسڵمانانی جیهان و عێراق و هەرێمی کوردستان بە تایبەتی و بە تایبەتی تریش شاری سلێمانی ئەکەین. هیوادارین هەموو کەسێ کاتەکانی و ساتەکانی لە ڕۆژانی جەژنی قورباندا بە ئاسوودەیی و بە بێخەمی و بە هێمنی و ئارامی بەسەر بەرێ. وەکو جەنابی کاک دکتۆر بورهان ئاماژەی پێدا، کۆبوونەوەیەک چەند ڕۆژێک پێشتر لە دیوانی قایمقامیەتی سلێمانی کرا بە سەرپەرشتی بەڕێز کاک ئاوات قایمقامی سلێمانی، سەرجەم لایەنە پەیوەندیدارەکان تیایدا بەشدار بوون، بیروڕاکان ئاڵوگۆڕ کرا، دۆخەکە شی کرایەوە، ئەوەی کە هەبوو خرایە ڕوو، دواتر بە چەند ڕێنمایی و بە چەند ڕاسپاردەیەک کۆبوونەوەکە کۆتایی پێهات، ئەوەی بکەوێتە سەر شانی ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی ئامادەین بۆ جێبەجێکردنی ئەوەشی ببورن جەنابت باست لێوە کرد ساڵانێک پێش ئێستا ئەگەر جەنابتان لایەتان بێ لە چەند شوێنێکی شاری سلێمانی بە تایبەتی نزیک دەروازەکان و لەسەر ڕێگەی ڕاپەڕین سلێمانی و ڕێگەی نزیک تانجەرۆ ئاژەڵ ئەفرۆشرا با بڵێن سەر ئەبڕا فرۆشرا و دیاردەیەک هەبوو فرۆشتنەکەی و بە نرخێکی کەمتر کە خۆی هەر ئەنجامدانی ئەم کاتە ئەم کارە کۆمەڵێک سەرپێچی بەیەکەوە لە خۆ ئەگرێت. سەرەتا ئەو کەسانەی کە ئەویانە کرد مۆڵەتیان نەبوو، جێگایەکی تایبەتیان نەبوو وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی بیانناسێ، هەم شوێنەکەیان بناسێ و مۆڵەتیان بداتێ، هەم خۆشیانی نەئەناسی، کارت و ناسنامەی تەندروستی بە دەگمەن پێیان بوو. ئەو جێگایەی کە لەسەری ئەیانکرد ڕێگایەکی گشتی بوو، تەپ و تۆز و هەموو شتێک گۆشتەکە لەبەر هەتاو بوو، هیچ جۆرە پاراستنێکی تەندروستی و ڤێتەرنەری تیا نەبوو، ڕێنمایەکان جێبەجێ نەئەکران، سیمایەکی ناشرینی هەبوو، پاشەڕۆ و پاشماوەکانیشیان لەسەر قەراغی شەقام و شۆستەکان کۆ نەئەکردەوە و فڕێیان نەدا و بەجێیان نەهێشت، ئەمەش دەبووە هۆی دەرکردنی بۆنی پیس، یانی زۆرێک لە سەرپێچیەکان، هەروەها ئێمە خۆتان ئەزانن سلێمانی شارێکی گەشتیاریە و لەسەر ئەو شەقام و ڕێگا سەرەکیانەی کە دائەنران بینینی دیمەنی سەربڕینی ئاژەڵ یاخود بینینی خوێن یان هەڵواسینی ئەو لاک و لاشانە دیمەنێکی با بڵێین ئەمە پیسبوونی سوەریە بۆ ژینگە مەسەلەن ئەمە شتێکی جوان ژینگەی بینین تێگەدا و ئەو گەشتیارانە لەواچێ مناڵیان لەگەڵ بێ کەسێکیان لەگەڵ بێ کە دیمەنێکی نامۆیە تۆ داخڵ بە سلێمانی بی ئەو دیمەنە ببینی خۆشبەختانە لە ئێستادا ئەوانە زۆر زۆر بنەبڕ کراون و زۆر کەم بوونەتەوە بە دەگمەن ئەگەر بتانی ئەو حاڵەتانە ببینی هەوڵی زۆر باش دراوە و ئێمە و ڤێتەرنەری و برایانی ئاسایش و هەموو لایەک بەیەکەوە ئێستا ئەوە نەماوە بەڵام لە ڕۆژانی جەژنیشدا بە پێی ڕاسپاردە و ڕێنمایەکانی ئەو کۆبوونەوە گشتیە ئێمە بە هاوبەشی هێزە ئەمنیەکان وەک لیوایەکی پاراستنی سلێمانی هێزەکانی ئاسایشی سلێمانی پۆلیسی ڕێکاری هەروەها پۆلیسی سلێمانی و برایانی پۆلیسی هاتوچۆش ئێمە مەفاریزی جێگیر هەیە. مەفرەزە جێگیرەکان لەو چوار شوێنەدا دائەنرێن کە. کە پێشتر باو بووە لێی. ئەم چوار شوێنە ڕێگەپێدراون ئەمساڵ بۆ ئەم جەژنە، بۆ ڕۆژانی جەژن کە تەنها کڕین و فرۆشتنی ئاژەڵی تیا بکرێت نەک سەربڕین. سەربڕین لە هیچ شوێنێکا جگە لەو شوێنانەی کە جەنابی کاک دکتۆر بورهان ئاماژەی پێدا کە سەربڕینخانە ڕەسمیەکانن و ئەوانەی کە مۆڵەتیان هەیە و ڤێتەرنەری ئەیانناسێ و مامەڵەیان لەگەڵ ئەکا و ستافی پزیشکانی بەڕێزی ڤێتەرنەری و کارمەندە بەڕێزەکانی ڤێتەرنەری لەوێ کارەکان بەڕێوە ئەبەن. لەوێ زۆر ئاساییە سەربڕین بۆ هەر ئاژەڵێک بکرێ و هەروەها لە قەزا و ناحیەکانیش ئەگەر پزیشک و کارمەندی ڤێتەرنەری هەبێ سەرپەرشتی ئەو سەربڕینە بکا ئەمانە ئاسایی و یاساییشن بەدەر لەمانە بە نایاسایی حساب ئەکرێ و ئێمە ڕێگریەکەین لە هەر حاڵەتێکی تر کە ئاوا بێ بە هەموو شا بە هەموو لایەکیش ڕاگەیەنراوە مەفاریزی جێگیر هەیە تا کۆتایی جەژن و مەفاریزی جەوال و متنقل و با بڵێین گەڕۆک و ئەمانەش هەیە کە هەڵمەتە تەبعەن کەسە سزا ئەدرێ. بێگومان ئێمە سزای یاسایی هەیە بۆ ئەو کەسانەی کە دانراوە نابێت سەربڕین بکرێت و هاوڵاتیانی خۆشەویستیش ئەگەر ئەیانەوێت خێر بکەن نابێ کە تۆ ئەڵێی خێر واتە گەیاندنی سوود و قازانجێک بە کەسی بەرامبەر خۆت بەبێ ئەوەی تۆ ڕەچاوی چاوەڕێی بەرامبەر بیت لێی یا چاوەڕێی پاداشتێک بی یا چاوەڕێی شتێک بی، پاداشتی خێر، پاداشتی قوربانی پاداشتێکی ئاسمانی و خوایی و ئاینییە، لەبەر ئەوە تۆ ئەبەخشیت بەڵام هیچ وەرناگریتەوە، بەس نابێ ئەم بەخشین و خێرەی تۆ ببێتە هۆکارێک بۆوەی کەسێکی کە زەرەرمەند ببێ. تکایە قوربانیەکانتان بە شێوەی تەندروست و ڕێک و پێک بکەن بە پێی ڕێنمایەکانی ڤێتەرنەری ئەوەی ئێوە ئەیکەن کاک گۆران بۆ ئەوەیە کە لەبەر سیمای شار و یان کۆمەڵێک شتە یاخود بەڕاستی لەبەر سەحەت و تەندروستی خەڵکەکانیشتانە؟ نەخێر ئامانجی سەرەکی و هاوبەشی هەموو ئەو لایەنانەی کە لەم هەڵمەتانەدا و لەم ئێشکگریەی ڕۆژانی جەژندا کە هەموومان بەشدارەبین تیایا تەنها پاراستنی هاوڵاتیانە لە ڕووی تەندروستی و لە ڕووی سەلامەتیان و لە پاک پاکڕاگرتنی ژینگەیە سەروەربوونی یاسایە، ئەمە ئامانجە سەرەکیەکەیە، ئەوانەی تری ئەکرێت ئامانجی لاوەکی و دووەم و سێهەم و چوارەم بن، بەڵام ئامانجە سەرەکیەکە ئەوەیە کە تۆ لە ڕووی تەندروستیەوە هاوڵاتیان بپارێزرێن و پارێزراو بن لەوەی کە جەنابی کاک دکتۆریش ئاماژەی پێدا ئێمە بەرەو گەرما ئەچین و ئەو نەخۆشیانەش بەڕاستی گاڵتەیان لەگەڵ ناکرێ، یانی نەخۆشی کوشندەن و نەخۆشیەکن کە چارەسەرکردنیان گرانە و بڵاوبوونەوەیان لە با بڵێین نەخۆشی هاوبەشن، نەخۆشی مرۆژەڵین لە ئاژەڵەوە بۆ مرۆڤ ئەگوازرێتەوە کە ئەمانە زۆرن ئەو نەخۆشیانە، بەڵام تیایاندایە کە نەخۆشی کوشندەیە، ئینشاڵڵا ئێمە هیچ حاڵەتێکی وامان نابێ و هاوکارە بین هەموو لایەک بە یەک تیم بە یەک دەست ئێمە ئیشەکانمان ئەکەین و دڵنیاین کە هاوڵاتیانی خۆشەویستیش تەواوکاری کارەکانی ئێمەن و ئەوانیش گوێ ئەدەن بە ڕێنمایە تەندروستی و ڤێتەرنەریەکان و ان شاء اللە ئێمە چاوەڕێی ئەوە ناکەین سەرپێچی ببین، چاوەڕێی پابەند بوونەکەین. ان شاء اللە. دکتۆر کوشتارگەکان چەند کوشتارگە هەیە لە سنووری پارێزگای سلێمانی؟ بەڵێ ئێمە ئەو کوشتارگانەی کە هەمانە لە پارێزگای سلێمانی کوشتارگەیەکمان هەیە لە قەرەگۆل، هەروەها لە سەرجەم قەزاکانیش کوشتارگەمان هەیە و لە هەندێک لە ناحیەکانیش کوشتارگەمان هەیە. ئەم کوشتارگانەش بە بە تەقریبی ئەتوان بڵێن لە ڕۆژەکە لەو بە تایبەتی لە ڕۆژی یەکەما بۆ نمونە ئەتوانێت پێشوازی لە چەند کەس بکات لە یەک کاتا؟ ئێمە ئەو کوشتارگەی کە هەمانە وەکو پارێزگای سلێمانی لە قەرەگۆل توانایەکی زۆر لابەدەری هەیە، یانی ئێستاکە حالی حازر ڕۆژانی پێش جەژنە و عەرەفە نزیکەی ڕۆژانە 2500 بۆ 3000 حەیوانی وردە تیایە سەربڕاوە بۆ دوکانی قەسابەکان و هەروەها ئاژەڵی گەورەش نزیکەی 300 بۆ 250 سەر ئاژەڵ سەربڕاوە کە هەناردەی ناو شاری سلێمانی کراوە. کە ئەمە عەدەدێکی زۆر زۆرە کە ڕۆژانە ئەو تیمانەی ئێمە، ئەو ستافەی ئێمە، ئەو پزیشکە بەڕێزانەی ئێمە وەکو وەکو چۆن بڵێی ئیشەکانیان زۆر زۆر بە تەندروستی جێبەجێ ئەکەن لە ماوەی 24 سەعاتا بە شەویش ئیشەکانیان جێبەجێ ئەکەن بۆ ئەوەی بتوانین لە ماوەی ئەو سێ ڕۆژەی کە تێپەڕی بوو کە لە پێش جەژنی قوربانە ئەو گۆشتەی کە ئەگاتە ناو دوکانی قەسابەکان گۆشتێکی تەندروست بێ هاوڵاتیان بە شێوازێکی تەندروست بەکاری بێنن. بەس ئەڵێ خەڵک گۆشت ناکڕێ لە قوربانە بۆ چەموو چاوەڕێکا بۆی بێ ها کە دکتۆر. وەڵاهی قەزیەی ئەوەی کە ئەیکڕن نایکڕن بتەوێ نەتەوێ ئێمە لە ڕۆژی جەژنی قوربانە ئەبێ لە خوانەکانمانە یەکەم ڕۆژی جەژن وا ڕاهاتوون ئەمە ئەمە تەقالیدێکە کە ئێمە ساڵانە لە لە موسڵمانەکان لە ماڵە موسڵمانەکانە جێبەجێ ئەکرێ کە ئەبێ خواردنی بەیانی بکرێ ئەو خواردنەی بەیانیش لە خوانەکانمانە ئەبێ گۆشتی تیا بێ لەبەرئەوە هەرچەنە گرانیش بێ هەرچەنە نرخەکەشی بێ هەرچەنە نرخ دەسەڵاتی ئێمە نییە بەڵام ئەبێ لە خوانەکەتا گۆشتی تیا بێ ئەبێ بیکڕی بەڵام بیریشمان نەچێ ئێمە ئەو ژمارە زۆرەی کە سەر ئەبڕێ تەنها بۆ. ئەوە نییە کە هاوڵاتیانی کە لە ماڵەکانی خۆیانە بەکارێنن. ئێمە لەبیرمان نەچێ لە ڕۆژانی جەژنی قوربانە هاوڵاتیەکی زۆر گەشتیارێکی زۆر ڕوو لە شارەکەمانەکە لەبەرەوە پێویستە ئێمە لەو ڕۆژانەیە کە جەنابی قایمقام بڕیاریدا لەوەی کە ئەو خواردنگانە هوتێلەکان هەمووی کراوە بن و ناوی خواردنگاکانیش بڵاو کراوەتەوە کە ئەبێ ئەو خواردنگانە لە ڕۆژانی جەژنی قوربانە بە ڕووی گەشتیاراندا کراوە بێ. ئێمەش ئەم شوێنانە پێویستیان بە گۆشت هەیە، لەبەرئەوەی لە ماوەی ئەو چوار ڕۆژەی جەژنی قوربانە ئاژەڵ سەر نابردرێت لە قەسابخانەکانە، قەسابخانەکان تەنها قوربانی وەرەگرن، بۆ دوکانی قەسابەکان ئاژەڵ سەر نابڕێ، بۆیە ئەوانە پێویستیان هەیە کە خەزنی خۆیان هەبێت لە ماوەی ئەو سێ ڕۆژەی چوار ڕۆژەی جەژنی قوربانە، لەبەرئەوەی پێداویستیەکی زۆریان هەیە، ئەم دوو سێ ڕۆژەی پێش جەژنی قوربان لۆدێکی زۆر خرایە سەر کوشتارگەکانمان. و هەروەها کوشتارگەکانی قەزا و ناحیەکانیشمان توانای ئەوەی هەیە کە بتوانێت بۆ ئەو سنوورانەی خۆی ساڵانە ئێمە ئەم قەسابخانانە هەر ئەم ساڵ نەبووە هەموو جەژنەکانی قوربانە ئێمە پێش هاتنی جەژنی قوربان ئامادەکاری خۆمان کردووە کوشتارگەکانمان ئامادەکاری خۆی کردووە و پزیشکە ڤێتەنەریەکانمان تەواجودیان هەیە و بە تەناوب دەوامیان کردووە. هەڵەسن بە پشکنینی ئەو ئاژەڵانەی کە قوربانی ئەکرێ جگە لە کوشتارگەکان کاک دکتۆر بورهان یانی شوێنی ترتان خەوەل کردووە لە ژێر چاودێریتان بێ یان ئیلا ئەبێ لە کوشتارگە بێ؟ ئێمە ئەوەی کە ئێمە وەکو ڕێنمایی کە بڵاومان کردووەتەوە تەنها ئەبێ لە کوشتارگەکانا سەر ببڕدرێ لە شوێنە گشتیەکانا لە مەیانەکانا ئەو شوێنانەی کە کاک گۆران ئاماژەی پێکرد ئەو چوار شوێنەی کە بۆ تەنها بۆ فرۆشتنی ئاژەڵە بۆ سەربڕین نییە. لەبەرئەوەی ئێمە بە هەمان ڕێکاری ڕۆژانی ئاسایی لەگەڵ ئەو خەڵکانەیە مامەڵە ئەکەین، لیژنەکان هەمان مامەڵە ئەکەن لەگەڵ ئەو ئەو هاوڵاتیانەی کە لەو شوێنانەیە هەڵەستن بە سەربڕینی ئاژەڵەکانیان، لەبەرئەوەی ئێمە ئەمە بە یاسا ڕێکخراوە، یاسایەکی تایبەتە لە ساڵی 1972 دەرچووە، لە ساڵی 1991 هەموار کراوەتەوە، کە هەر ئاژەڵێک لە دەرەوەی کوشتارگە سەربڕینی بۆ ئەنجام بدرێت ئەو ئاژەڵە بە ناتەندروست حیسابە و بە نایاسایی حیسابە ئەبێ دەستی بەسەرا بگیرێ ئیتر بۆ قوربانی بێ بۆ خێر بێ بۆ هەر شتێکی تر ئەو بڕە پارەی وەرەگیرێ زۆرە لە کوشتارگەکان؟ ئێمە ئەو نرخەی کە دیاری کراوە بۆ ڕۆژانی ئاسایی بۆ دوکانی قەسابەکان لە ڕێی لیژنەیەکی تایبەت لە قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی بڕیاری لەسەر دراوە لەلایەن چەند فەرمانگەیەکەوە کە بەشدار بوونە لەو کۆبوونەوەیە بڕیاریان داوە لە دیاریکردنی ئەو نرخەی کە ڕۆژانی ئاسایی بۆ دوکانی قەسابەکان بۆ قەسابەکان بۆ گۆشتفرۆشەکانی ناو بازاڕی شاری سلێمانی سەر ئەبڕدرێ و بە هەمان نرخ کە دیاری کراوە بۆ ئەو ڕۆژانە بە هەمان نرخش بۆ ئەو هاوڵاتیانەی کە یانەوێ خێر بکەن یان نرخەکە ئەوەندە نییە کابرا لێی بترسێ. ئەوەنە نییە ئەو نرخە بەڵام لێرەیە ئەوەی هەیە کە بتەوێت تۆ لە ناو کوشتارگەکەیە شوێنی تایبەت هەیە کە چاک بکرێ یانی پارچە پارچە بکرێ ئەو پارچە پارچەکردە لەوێ چەند شاگردێک هەیە کە ئێمە ئەو کوشتارگانەی ئێمە لە قەزا و ناحیەکان هەروە لە شاری ئەوەی شاری سلێمانی کەرتی تایبەتی با بەڕێوە شاگردی تایبەتی خۆیان هەیە ئەگەر بیانەوێ ئاژەڵەکە بە پارچە پارچەیی حازر حازری بکەن و بیگوازنەوە بیکەنەوە زەرفەوە بیگوازنەوە بۆ ماڵەکانی خۆیان و یەکسەر دابەشی کەن بەسەر ماڵەکانیانە ئەوە نرخێکی زیاتر ئەکەوێ لەسەریان بەڵام وەکو ئەوەی کە لاشەکە بەڵام بە پاک و پوختی و خێرەکان ئەگاتە شوێنی خۆی. بەهەمانش بەڵێ بالضبط هیچ کێشەیەکی ئەوەیان نابێ کە تۆ ئەو پاشەڕۆیە چی لێ بکەی یا ئەو خوێناوە چی لێ بکەی یا ئەو پیسایەی ئاژەڵەکە ئەمێنێتەوە چی لێ بکەی ئەمانە هەمووی ئەبێتە گرفت بۆ تۆ ئەبێتە ئەوەی کە تۆ ئایا ئەگەر بێت و لەش لەو شوێنانەیە کە ئاماژەمان پێکرد کاڵی لە دەرەوەی کوشتارگەکانە ئەمانە خۆی لە خۆیە لە ڕووی ژینگەییەوە ئەبێتە پیسبوونی ژینگە بۆن بۆن و بەرامێکی زۆر بڵاوەکاتەوە لە ڕووی تەندروستیەوە ناتەندروستە بۆیە بەڵام لەو کوشتارگانە بە شێوەی بەڵێ بە شێوەیەکی تەندروست بە هەڵواسراوەیی ئێمە کوشتارگەکانمان هەمووی بە هەڵاسراوەیە ئەو خوێناوەی کە ئەڕوا خوێناوێکی تەواو دائەبەزێت لە بە تایبەتی تای خوێنبەربوون ئەم ڤایرۆسە لە خوێنا ئەبێ کاتێک کە تۆ بە هەڵواسراوەیی لە کوشتارگەکانە تەواو خوێنەکەی دائەبەزێ ئەو ئاژەڵە ئەبێتە گۆشتێکی تەندروست پاش ئەو پشکنینانەی کە ئەنجام ئەدرێ بۆی کە دڵنیای کە ئەو گۆشتە ئەو لاشەیە لاشەیەکی تەندروستە بۆ قوربانی کردن هیچ کێشەیەکی تیا نیە. ئەو نەخۆشیە مەترسی هەیە کاک دکتۆر بورهان مەسەلەن خەڵک لێی بترسێ مەسەلەن جاران ئەیان وت کورە کاکە وە تا چەند ساڵ ئێمە لە ماڵەوە سەرمان بڕیوە و لە شاخ سەرمان بڕیوە و لە سەر شەقام سەرمان بڕیوە کێشەشی نەبووە بەس ڕەنگە مەسەلەن ئەو وەختە چڕی دانیشتوان بەو شێوەیە نەبوو بێ ئەو هاوردەکردنی حەیوان ئاژەڵی مەسەلەی گەورە ئەوە ئێستا زۆر بە قاچاخ دێ ئەوانە مەسەلەن نەبووە پێشتر بەڕاستی ئەمە. ئەمەیە گۆڕانکارییەکە یان نەخۆشیەکان ئێستا زیاترن؟ خۆی گۆڕانکاریەکە دەوری هەیە، کەش و هەوا، گۆڕانکاری کەش و هەوا، زیادبوونی دانیشتووان، ئەمانە هەمووی خۆی کاریگەری هەیە، بەڵام ئێمە خۆشبەختانە ئێمە خۆمان وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی ئەمساڵ پێش هاتنی ئەم ئەوەی کە نەخۆشیەکە لە سنوورەکەمانە هەبێ، ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی لە هەموو قەزا و ناحیەکانە کە هۆبەمان هەیە و هەروەها بە شاری سلێمانیشەوە هەڵساین بە ئەنجامدانی شوشتنەوەی ئاژەڵەکان بۆ لەناوبردنی گەنەکان کە ئەو دەرمانی کە بەکاری ئەهێنین بە خۆڕاییە ئەدرێ بە بۆ ئاژەڵدارەکان بۆ ئاژەڵدارەکان بە خۆڕاییە هەروەها بۆ ئاژەڵە گەورەکانیش دەرزی بەکار ئەهێنین لە بەرەوەی شۆردنەوە تۆزێ زەحمەتە دەرزی بەکار ئەهێنین بۆ ئەوەی توانیومانە هیچ نەبێ 80% بۆ 70% ئەو ئاژەڵانە بە پاک و خاوێنی نێڵین گەنەکانیان پێوە بمێنێ بۆ لەناوبردنی کاتێک کە گەنەکە لە ناو ئەچێ ڤایرۆسەکەش لە ناو ئەچێ. خۆشبەختانە ئێمە ئەم هەڵمەتەمان ئەنجام داوە ئەمساڵ پێش هاتنی جەژنی قوربان، ئێستا ئەتوانین بڵێین ئەو ئاژەڵانەی کە هەمانە لە سنووری پارێزگای سلێمانی ئاژەڵێکی پاکە، بەڵام ئەوەش ئەوە نییە کە بڵێین تەواو ئیتر دڵنیا بین کە ئەبێ نابێ پشکنینی پێش سەربڕین ئەنجام بدرێ. پێویستە پشکنینەکانمان بەڵام ترسیشتان نیە لە قاچاخهێنان و بەڵام نابێ بەڵام نابێ ئێمە ببینە هۆکاری ئەوەی کە خەڵک بترسێنین بڵێن ئەم نەخۆشیە زۆر ترسناکە نەخێر ئەم نەخۆشیە ئەو ترسە نییە کە بەو شێوەیە بێ بەڵام ڕێکاری تەندروستی هەیە ڕێکاری خۆپارێزی هەیە ئێمە ئەگەر بێت و ئەو ڕێکارە خۆپارێزیانە بەکار بێنین پێویست ناکا بترسین لە نەخۆشیەکە ئەویش چییە ئێمە وەکو لە لادێکانە ئەو هاوڵاتیانەی کە ئاژەڵ بەخێوەکەن، ئەوانەی کە ئاژەڵ بەخێوەکەن کاتێک کە ئەچن بۆ ناو گەوەڕی ئاژەڵەکانیان ئیتر بە هەر شتێ بێ کە بێ بۆ سێرکردن بێ بۆ فەحسکردن بێ بۆ ئەوەی کە بدۆشین بێ پێویستە ئەو جلوبەرگانەی کە لەبەرێکەن جلوبەرگێکی تایبەت بێ و جزمەی تایبەت بکەنە بەریان و کەمامە بکەنە دەم و پلیان و هەروە دەستکێش بەکار بێنن و زۆر دەستکاری ئەو گەنانە نەکەن کە بە ئاژەڵەکانیانەوە لێکردنەوەی ئاگاداری خۆیان بن دوای ئەوەی کە دێنە دەرەوە بە هەمان شێوە ئەگەر کەپی سەرشیان لەسەر بێ ئەوە باشترێکە یان خۆپارێزیی تەواو بکەن. تۆ ئەوە ئەڵێی بۆ ڕێنمایی تەندروستی کەسەکەیە، خوا نەکردە گەر کەسێک تووش بوو ڕەنگە تا مردن نەوەستێت. ئەوەی کە تووش بوو ئێمە ڕاستیەکەی ئێمە نامانەوێت زۆر بچینە ناو بابەتی شێوازی تووشبوونەکانیەوە، شێوازی ئەو نیشانانەی کە لە مرۆڤەکانە دەرەکەوێت، چونکە ئێمە وەکو وەکو پزیشکی ڤێتەرنەری لە ئاژەڵەکەیا هیچ نیشانەیە دەرناکەوێت، بەڵام لە مرۆڤە ئەوە لایەنی تەندروستیەکان باشتر ئەزانن کە نیشانەکانی چییە، شێوازەکانی چییە و چەندێک کوشندەشە. کوشندەشە. بەڵێ. زۆر باشە کاک گۆران، مەسەلەن جگە لەوە ڕێکاری تر لە جەژنا مەسەلەن تۆ لە پڕ یەک جلی کوردی کەشخەت لەبەر کردووە تۆقە ئەکەی لە پڕ شتێک هەڵەدەنە ژێر قاچت ئەتەقێتەوە ئەو تراقە و شتەی لە جەژنانا هەیە چ ڕێکارێک گیراوەتە بەر بۆ ئەوە ینی ئەوە نیە کاک دکتۆر لە پڕ تۆ خۆت حازر کردووە ئەوەی تر ئەها بە گەرم و گوڕی تۆقە لەگە کابرا تەقینەوەیەک ڕووئەدا ئەڵێ درۆ بوو. کاک زانا گیان ئێمە پێشتریش ئەو بابەتانەی بابەتەکانی تەقەمەنی باسەکەی جەنابت بابەتەکانی تەقەمەنی و بەداخەوە تا ئێستا ئێمە ئەو کەلتورەمان هەیە کە لەلای حەزەکەین بە خۆشی بۆ لەلای هەندێکمان بە دەنگی تەقە و بەو شتانە خۆشی دەرەبڕین و هەندێکشمان هەتا ئێستا حەزمان لەوەیە با بڵێن هێشتا دیاردەی چەک و خۆشویستنی چەک و ئەوانە تیاماندا کاڵ نەبۆتەوە بە تەواوی، مناڵەکانمان حەزیان لەوەیە چەکیان بەدەستەوە بێ یا چەکیان بۆ کڕینەوەمانە، بەڵام دەمانچەی موور و تفەنگی موور و ئەو بابەتانەی تر کە موور و ئەهاوێژن ئەمانە بە هەموو شێوەیەک قەدەغەیە و بابەتەکانی تەقەمەنیش ئەوەی جەنابت باست کرد ئەوانەش هەر ئاماژەیان پێکراوە لە ڕووی یاساییەوە کارێکی نایاساییە و قەدەغەیە لە هەر جێگایەکا ئێمە هاوشێوەی ڕۆژانی تر و هاوشێوەی جەژنی پێشووی ڕەمەزان لە هەر شوێن و مارکێت و بابەت و لە هەر جێگایەکا بەر چاوی لەوەشا لیژنەکان هەر هەیە. بەر دەستی لیژنەکانمان بکەوێ ئەو شوێنە ڕێکاری یاسایی بەرامبەر ئەگیرێتە بەر و پسڵەی سەرپێچی بۆ ئەکرێ و تەواوی ئەو بابەتانەشی کە هەیەتی دەستی بەسەرا ئەگیرێ و دواتریش لەناو ئەبرێ. یاخوا کاک گۆران بەس تراقەکە نەمێنێ هەموویەتی تەقەمەنیەکە. لە هەر جێگایەکا خۆت بەسەر ناتۆ کاک گۆران. بەڵێ هەموو کەس ئەوەی هەیە و مناڵیشن یانی ئێمە ئا مناڵە تۆ چی لێ ساڵانی پێشوو ئەوەمان هەبووە کە مەسەن منداڵ چاوی لەدەست داوە بەهۆی بەهۆی لێدان بە دەمانچەی موروو یا بەو مورووەی کە تەقێنراوە یا ئەوەیە چ ئەوەی کە بەکاری ئەهێنێ منداڵە لەوانەیە خۆی پێ ئازار با خۆی پێ برینار بکات لەوانەیە کەسی بەرامبەریش پێی برینار بێت لەبەرئەوە ئەم ئەم بابەتانە چ ئەو چەکانەی کە مورووە هاوێژن و چ ئەو بابەتی تەقەمەنیانەی کە ئەبنە هۆی بێزارکردنی هاوڵاتیان و خەڵکانی تر و مەترسی. مەترسیەکن، یەکێکن لە هۆکارەکانی مەترسی بۆ ئاگرکەوتنەوە، ئەمانە بە هەموو شێوەیەک قەدەغەیە و لە هەر جێگایەکا ببینرێ یاخود زەبت بکرێ دەستی بەسەراگیرێ و ڕێکاری یاسایی با بێینەوە سەر مەسەلەی ئاژەڵ و ئەوانە. ڕەنگە مەسەلەن ئەوەی کاک دکتۆر بورهان باسی کرد لە لە لادێکانی دەوروبەری سلێمانی لە قەزا و ناحیەکان لە ئەوانەی دێ تا ڕادەیەکی زۆر هەم کەسەکە احتفاظی بۆ پاک و خاوێنی ئاژەڵەکەی خۆیەوە کردبێ بەڵام بەهۆی خواستی زۆرەوە عادەتەن ئاژەڵی هاوردە زۆر دێ کاک گۆران ئێوە ڕچاوی ئەوەتان کردووە هەرچەندە خۆ بەدەست ئێوەوە نییە ینی بەڵام تێبینی ئەوەتان کردووە کە ئاژەڵی قاچاخ زۆر هاورداکرێ؟ ئەوەی کە ئێمە ئەیبینین ئێمە ناتوانین مەسەلەن قاچاخ و ئاژەڵی ئاسایی لە یەک جیا بکەینەوە ئێمە لە لیژنە هاوبەشەکانمانە بەڕێزان پزیشکی ڤێتەرنەری لەگەڵمانەوە کارمەندانی ڤێتەرنەری لەگەڵمانە ئەوان ئەتوانن پێمان بڵێن کە کام ئاژەڵە سەلامەتە و کام گۆشتە تەندروستە و بەپێی ڕێنمایەکانی ڤێتەرنەری ئەنجام دراوە، حاڵەتێکیش ئەگەر ئێمە نەتوانین بۆ نموونە ئەو کاتە پەنا ئەبەین بۆ بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی بە مەبەستی ئەگەر گومانمان هەبێت لە شتێک بۆ ئەوی بۆمان بکەن بە پشکنینمان بۆ ئەنجام بدەن لەسەر بابەتێکی دیاریکراو ئیتر گۆشتی سوورە، گۆشتی سپییە، مریشکە یا هەر حاڵەتێکە، ئەو نموونانەی کە هەبێت پێویست بکات ئەنێرێ بۆ ڤێتەرنەری بۆ بە مەبەستی ئەنجامدانی پشکنین و دواتر ئەنجامەکەیمان پێ ئەڵێن یاخود ئەو ئاژەڵانەی تر، ئەو گۆشتانەی تر کە دەستی بەسەرا ئەگرین و شێوازەکەی نایاساییە و بەدەرە لە ڕێنمایەکانی ڤێتەرنەری و تەندروستی وەکو جەنابی ئاماژەی پێدا کە یاساکەشی بە ژمارە و ساڵی یاساکە خستە ڕوو ئەوە بە نایاسایی حساب ئەکرێ و ئەوانە دەستیان بەسەرا ئەگیرێ و ڕاستەوخۆش لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە ڕادەستی بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی ئەکرێ بە مەبەستی لەناوبردن یانی هیچ ئیجرائاتێکی لەگەڵ ناکرێت نەخێر چونکە شتێکی نایاساییە و ناکرێت شتێکی ڕووبەڕووی ئەوە نەبوویتەوە کاک گۆران پێت بڵێن مەسەلەن کاکە ساڵانیش هەروا کراوە و کەس نەخۆش نەبووە و عەیبی نییە و. بێگومان، بەڵام ئەوەی ئێمە کارەکەی ئێمە کارێکی یاساییە و ئێمە بە فەرمان و پێکهێنانی لیژنەکان بە فەرمان هاتووە، ئەوەی کە لیژنەکان ئەنجامی ئەدەن هەر بە یاسایە، بە پێی یاسا و ڕێنمایی کارەکانمان ئەکەین و ناکرێت ئێمە کارێکی نایاسایی ببینین و خۆمانی لێ لابدەین، لەبەرئەوە چاوپۆشی لە هیچ کەسێک ناکرێت کە سەرپێچی بکات لە هەر بوارێکا، بە تایبەت لەم بوارەشا کە لە قوربانیدا خواست لەسەر سەربڕینی ئاژەڵەکان و دەستخستنی گۆشت و بەخشینەوەی زیاتر ئەبێت. بەس ڕەنگە نەتوان لادێکان کۆنتڕۆڵ بکرێن، لادێکان لیژنە هەیە مەسەل؟ ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی لە هەموو ڕۆژەکانا ئەو لیژنانەی کە پێویست ئەکا لە دەواما بن لە دەواما بن وەکو هەر ڕۆژێکی ئاسایی تر چ دەوامی بەیانیانمان چ پاشنیوەڕوان چ بە شەوانیش ئێمە متابەعەمان هەیە و لیژنەکانمان لە کاردان و ئێمە خۆتەزانی دوو ناحیە سەر بە قایمقامیەتی قەزای مەڵبەندە ناحیەی تانجەرۆ عەربەت لەگەڵ ناحیەی بەکرەجۆ دوو لیژنەمان لە بەکرەجۆ هەن کە بە هەمان شێوەی ئێمە کارەکانی خۆیان ئەنجام ئەدەن دوو لیژنەکانی عەربەتیش هەر دەست بەکارە بن و لە ڕۆژانی جەژنە کارەکانی خۆیان ئەکەن بەدەر لەوانە ئێمە بازیانیشمان هەیە لە ناوچەی بازیانیش چەند لیژنەیەکمان هەیە کە ئەوانیش لە ڕۆژانی جەژندا کارەکانی خۆیان ئەنجام ئەدەن لە ناوچەکانی خۆیان. زۆر باشە دکتۆر وتت ئەو جیاوازی ئاژەڵی هاوردە لەگەڵ ئاژەڵی ناوخۆیی ئێوە هەستی پێکەن بە فەحس یان نیشانەتان کردووە؟ بەڵێ ئێمە بە نسبەتی ئاژەڵی هاوردە دوو جۆر ئەوەی ئاژەڵی هاوردەی ئەوەی بە شێوەی قاچاخ ئاژەڵی هاوردە کاتێک کە هاوردە ئەکرێ کۆمەڵێ دۆکۆمێنت و ئەمانەی لێ داوا ئەکرێ ئەو ئاژەڵانە کا بێ لەو وڵاتانە بێ کە هیچ نەخۆشیەکی تیا نییە ئەمە داواکاریە دواتر کە ئەو ئاژەڵانە کە داخڵ ئەکرێ بۆ سنوورەکەمان بۆ هەر پارێزگایە بێ بۆ ناو هەرێمی کوردستان بۆ ماوەی 21 ڕۆژ کەرەنتینە ئەکرێ لە ژێر سەرپەرشتی بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری ئەو سلێمانی. پەیوەندی بە کۆرۆنا و تای خوێنبەربوون و ئەو شتانەوە نییە هەر لە مێژەوە. ئەمە هەر لە مێژەوە ئەمە ڕێکارەکانە کە بۆ ئەو ئاژەڵانەی کە هاوردە ئەکرێن بۆ ماوەی 21 ڕۆژ کەرەنتینە ئەکرێن بۆ ئەوەی کە ئێمە دڵنیا بین ئەو ئاژەڵانە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی نەخۆشیەوە هیچ جۆرە نەخۆشیی نییە لە ژێر سەرپەرشتی ئەو سنوورەیە پزیشکانی ڤێتەرنەری هەڵەسن بە ئەنجامدانی سەردانیکردنی ئەو ئاژەڵانە و پشکنینیان بۆ ئەوەی کە دڵنیا بین ئەم ئاژەڵانە لە ماوەی ئەم 21 ڕۆژەیا هیچ جۆرە نەخۆشیشیان تیا دەرناکەوێت دواتر ئەبرێن بۆ کوشتارگەکان بە هەمان شێوە لەلایەن پزیشکەکانەوە لە کوشتارگەکانە پشکنینەکانیان بۆ ئەنجام بدرێت و هەروەها ئەو ئاژەڵان قاچاغانەی کە زۆر جار لەلایەن بەڕێوەبەرایەتی گومرکی سلێمانیەوە دەستی بەسەرا ئەگیرێ بە نووسراو ڕەوانەی ئێمە ئەکرێ بەڕێوەبەرایەتیەکەمان ئەکرێ بە هەمان شێوە ئەو ئاژەڵانە لەو سنوورەی کە دەستی بەسەرا ئەگیرێ لە هەر سنوورێکا بێ لەوێ بۆ ماوەی 21 ڕۆژ کەرەنتینە ئەکرێ بە هەمان شێوەی ئەوانەی کە لە دەرەوەی وڵات دێن لەلایەن ئەو هۆبانەی کە لە سنووری ئەو قەزا و ناحیانەیە هەڵەسن بە ئەنجامدانی سەردانیکردنی ئەو شوێنانەی کە ئەو ئاژەڵانەی تیا کۆ ئەکرێتەوە. هەڵەسن بە پشکنینی ئەو ئاژەڵانە بۆ ئەوەی دڵنیا بن لە ماوەی 21 ڕۆژە ئەو ئاژەڵانە هیچ جۆرە نەخۆشییەکیان نییە. نیشانەیشیان بۆ کرێ؟ بەڵێ. نیشانەیان بۆ کرێ؟ نیشانیشان بۆ کرێ ڕەقەم ئەکرێن ئەبێ هەمووی ڕەقەم بکرێن دواتر دوای 21 ڕۆژەکە کە okay ئەدرێ کە ئەم ئاژەڵانە ئامادەن بۆ سەربڕین ئەبرێن بە تایبەتی ئەوانەی کە بە شێوەی قاچاخ دێن ئەگەر ئاژەڵەکان بۆ سەربڕین بێ ئەو کاتە ئێمە کوشتارگەکانمان ئاگادارەکەینەوە کە ئەم ئاژەڵانە دەست بەسەراگیراون هی گومرکە هێناون بۆ سەربڕین. تر لەوێ بڕیاری لەسەر ئەدرێ کە ئەم ئاژەڵە بۆ سەربڕین ئەشێ یا بۆ سەربڕین ناشێ، لەوانەیە ئاژەڵەکە ئاوس بێ یا لەوانەیە ئاژەڵەکە بەچکەی هەبێ یا شیردەر بێ، ئەو کاتە وەڵام ئەدرێتەوە کە ئەم ئاژەڵانە بۆ سەربڕین ناشێ لەبەرئەوەی شیردەرە، لەبەرئەوەی ئاوسە، لەبەرئەوەی زەعیفە، بۆیە بەڵام ئەوانەی کە بۆ سەربڕین ئەشێ سەر ئەبڕێن و پشکنینی بۆ ئەکرێ و ئەکرێتە بازاڕەوە. یانی بەڵام ئەوەی کە. کەسێک بیەوێ بڵێت مەسەلەن 2000 لە کیلۆی 3000 هەزار دینارێک هەرزانتر ئەوە ئەکڕم لەبەرئەوەی ئەوە قاچا بەهاوردەیە و کەسێک بە قاچاغ هێناوێتی ئەمە مەترسی لەسەر خۆی زیاد ناکا دروست ناکا؟ نا ناڵێم ئەو ئاژەڵانە 21 ڕۆژ کەرەنتین کراوە نا نا کێشەی مەبەستم نەما. ئەوەی هەیە بە قاچاغی هێنێ. ئێ بە قاچاغەکەش ئاخر کە ئەگیرێ. کە ئەگیرێ کە نەگیرێ مەسەلەن. کە نەگیرێ ئەوە لە دەسەڵاتی ئێمە نییە ئێمە ناز ناتوانین هیچی لەسەر بڕیار بدەین ئێمە بڕیار لەسەر ئەوە ئەدەین کە ئەگیرێ و لەلایەن گومرکی پارێزگای سلێمانیەوە ڕەوانەی بەڕێوەبەرایەتیەکەمان ئەکرێ. باشە گەر ئێمە بەو سیستەمە بڕۆین کاک دکتۆر بۆ خۆمان و بۆ ژیانی هەموومان سەلامەتتر نییە؟ ئەنی بێ کێشەتر نییە؟ تۆ خێرەکەش ئەکەیت و چێژەکەش وەرەگریت و وانیە؟ جەژنەکەشت بە ئارامی بە تاکید ئێمە دایمەن لەگەڵ ئەو لایەنەین کە مەسەلەن بە شێوازی تەندروست بیبەن لە کوشتارگەکانا لەوێ سەربڕینی بۆ ئەنجام درێ بە ڕەسمی هاوردە بکرێ. ئەوەی کە بە قاچاخ دێ ئێمە هەندێکیان هەیە کە ناگیرێن داخڵەکرێ ئێمە ئەوە نازانین بڵێن ئەم ئاژەڵە ئایا لە ڕووی تەندروستەوە تەندروست نییە هەڵگری نەخۆشیە لەبەرەوە ئێمە قەت لەگەڵ ئەوەیان نین ئەو هاوڵاتیانە بە قاچاخ ئاژەڵ بێننە سنوورەکەمانەوە لەبەرەوەی نازانین ئەو ئاژەڵە هەڵگری چی نەخۆشیەکە لەوانەیە هەڵگری نەخۆشیە بێ کاتێک کە تێکەڵی ئاژەڵە زیندوەکانی خۆیەکە لەوانەیە ببێتە هۆی ئەوەی کە ئەو نەخۆشیە بگوازێتەوە بۆ ئاژەڵەکانی تر ئەوە بێتە کارەساتێکی تەندروستی و ئاژەڵەکانی تووشی مردن ئەبێ زۆر حاڵەت لەو حاڵەتانە ڕووی داوە. بەڵێ کاک گۆران لەو ماوەی کە بەڕێزت زۆر دەمێکە سەربازێکی ئەو ڕێگەیەی کە مەسەلەی ڕێگری کردن لەوەی کە کاڵا و کەلوپەلی خراپ بڕوا بۆ ماڵەکان بۆ گەدەی خەڵک بۆ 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 کەواتە ئێوە فلتەرێکن بۆ ئەوەی کە پێش ئەوەی کەسەکە تووشی شتێک دوایین فلتەری دوایین فلتەرن باشە چیت بینیوە کە زۆر پێت کارەسات بووە؟ ئەوانەی کە ئێمەمان بینی ئەگەر نزیک بین لە بابەتەکەی خۆمان زۆر جار ئێمە کەسانمانە بینی کە بە دوور لە هەموو ڕێنمایەکی ڤێتەرنەری و بە دوور لە هەموو ڕێنمایەکی تەندروستی و بێ گوێدانە ئەوەی کە تۆ ئەم کاری کە ئەیکەی دەبێتە هۆی زەرەر و بڵاوبوونەوەی نەخۆشی، چەند کەسانێک هەبوون کە گۆشتیان لەسەر شەقامەکان ئەفرۆشت، دواتر یاخود ئەیانشاردەوە لە ناو سەیارەکانیانا یاخود لە بە هەموو شێوەیەک لە شێوەکانی کە جەنابت باسیەکەی ئەمانە زۆر جار لە ناو پیکابەکەیا دوو ئاستی هەبوو ئاستێکیان نەبینرا بوو دواتر کە ئەمەت لا ئەدا ژێرەکەی گۆشت بوو یا وڵاخێکی گەورەی تیا سەربڕی بوو بەبێ ئەوەی هیچ پزیشکێک بیبینێ یا لە هیچ قەسابخانەیەکا بینرابێ و دواتریش وەکو جەنابت ئاماژەت پێدا بە 1000 دینار یاخود بە نرخێکی کەمتر لە بازاڕ ئەیفرۆشت و هاوڵاتیانیش کاکە وەڵا لەو سەر ڕێگایە زۆر هەرزانە گۆشتم بە شانزە کڕیوە زۆر جوانیشە و زۆر هەرزانیشە هەرچەندە ئێستەش لە ناو شاری سلێمانی و گۆشت فرۆشەکان لە خوار 20 هەزاریشەوە هەمانە گۆشت ئەفرۆشێ و گۆشتەکەشی تەندروستە و مۆری ڤێتەرنەریشی پێوەیە و بەڵام پێ ئەچێت لە تەمەنی گۆشتەکە مەسەن لە پیریە لە ناسکیە لە جوانیە لە ئەوەی کە بە ئێسکەوە بیفرۆشێ یا بە بێ ئێسک بیفرۆشێ یاخود جوان و پاک و تەمیز و خاوێنی ئەکەنەوە مەسەن گۆشت چەوری لێ ئەکەنەوە هەموو شتێکی لێ ئەکەنەوە بە پێی خواستی هاوڵاتیە ئەتوانێت لەوە بکڕێ ئەتوانێت لەوەش بکڕێ بەڵام دڵنیا بێت لەوەی کە رێکارە تەندروستی و ڤێتەرنەریەکانی بەسەرا تەتبیق کراوە نەک لەسەر ئەو جادەیە تۆ هەر گۆشتێک ببینی بیکڕی لە ڕۆژانی پێش بۆ کەمتر بۆ یانی بۆ بۆ گێڕانەوەی بڕێک پارەی زۆر کەم چەند هەزارێکی زۆر کەم دواتر تۆ تەندروستی خۆت و خانەوادەکەت و دراوسێکانت و ئەو کەسانەی کە خێرەکەیان بۆ ئەنێری هەمووی ئەخەیتە مەترسیەوە گەر خوانەخواستە ئەو ئاژەڵە مەسەن نەخۆشیەکی هەبووبێت و بە پشکنینی ڤێتەرنەری و تەندروستیان نەڕۆشتبێت و تۆ لەباتیەوەی خێرت بگات دڵنیابە زەرەرت زیاتر ئەگا هەم لە ڕووی ئاینیەوە و هەم لە ڕووی کۆمەڵایەتی و هەم لە ڕووی تەندروستیشەوە بیتە هۆکارێک بۆ نانەوەی کارەساتێک بۆ نموونە. لە ڕۆژانی تری تردا یانی بۆ بۆ کۆی کاڵاکان چی زۆر نامۆتان بینیوە کاک گۆران؟ ئەوەی کە زۆر نامۆ بۆ ئێمە بینیمانە بۆ نموونە کە جارێک لە جارەکان لە ناو تەنکەری نەوتا ئێمە جگەری. هاوردە کە بەپێی یاسای یاخود ڕێنمایەکانی تەنکەری نەوت. وەزارەتی کشتوکاڵ بەڵێ جگەری بەستووی جگەری مریشک هی بەستوو هاوردە ئەمانە قەدەغەیە. کاک دکتۆر ئەزانێت جگەرەکە خۆی تەمەنی با بڵێین زوو تێک ئەچێ یەکێکە لەو شتە ناسکانەی کە زوو تێک ئەچێ و دواتریش بۆیە قەدەغەیان کردووە لەبەرئەوەی هیچ سەرپەرشتیەکی پێوە نەبووە وەک هۆکاری گواستنەوەکەی مەسەن شێوازی گواستنەوەکەی ڤێتەرنەریەکان لێی دڵنیا نین چۆن ئەگات ئایا بە هۆکار بە ساتکەرەوە دێت بە شێوازێکی باش و ڕێک و پێک ئەگوازرێتەوە، ئەمە ئەوەیە لە ناو تەنکەری نەوت ئەو دانرابوو و ئێمە توانیمان بە زانیاریەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی دەستی بەسەرا بگرین و بڕێکی زۆریش بوو یانی نزیکەی دوو پیکابێکمان لەوە گرت کە جگەرەکەی لە ناو تەنکەری نەوتا دانابوو، ئەمە یەکێک بوو لەو حاڵەتە دەگمەن و سەیرانەی کە باشە پرسیارتان لێ نەکرد بڵێن مەسەلەن چ دڵی خۆشە بەو کاسبیەوە پارەی حەرامە؟ ئەکید یانی ئەوەی کە دڵنیابە یاسا لە یاسا و ئاین هیچ کاتێک ناکۆک نابن ئەوەی کە یاسا قەدەغەی بکە ئاینیش قەدەغەیەکە ینی حرامە تەواو بۆچی یاسا قەدەغەیەکە لەبەرەوەی بەرژەوەندی گشتی تێک ئەدا و بەرژەوەندی کەسانی بەرامبەر تێک ئەدا و ئەبێتە هۆی نانەوەی کێشە و کارەسات و دروستکردنی مەترسی لەسەر مرۆڤەکان و ئینسانەکان و بۆ ئەوەیە کە تۆ دەست هەڵگریت لەو کارە تاکو زەرەر نەگەیەنی بێگومان هەر شتێک یاسا قەدەغەی بکا بێگومان بە لەگەڵ ئاینیشا نایەتەوە لەبەرئەوە تۆ کاتێک کە نایاسایی ئەکەی دڵنیابە تۆ لە ڕێنمایە ئاینیەکانیش پێشێل ئەکەیت. بۆ زیاتر قسەکردن لەسەر ئەو بابەتە خۆشبەختانە ئێستا لە ئەبێ بڵێین ئێستا زۆر زۆر باشتر بووە لایەن ئەو هاوڵاتیانی کە پێشتر ئاژەڵیان لە سەر شەقامەکانا سەرەبڕی وەکو خۆتان ئێستا کە وەکو ڕاگەیاندن کە شوێنەکەتان لەسەر ڕێی ئەزمڕە ئەو کاتە کە ئەهاتم بۆ ئەم سنوورە سنوورێکی گەشتیاری ئەم ڕێگایە هەمووی ئاژەڵ سەربڕین بوو بەڵام خۆشبەختانە ئێستا ئەوە نەماوە ئەمش ئازایەتی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتە کە توانیانە سەیتەرەیەکی تەواو بکەن هەروەها هوشیاری هاوڵاتیانش کە ئەمەش خۆی زۆر زۆر گرنگە. یانی بەرەو پێشچوونێکی باش ڕۆیشتووە. ئەکید بەرنامەکەی ئێمەش بۆ ئەوەیە کە هۆشیارەکە زیاتر بێت. خۆشبەختانە ئێمە ساڵ بە ساڵ بەرەو باشتر ئەڕوا، ئێمە لەبەرئەوەی ئێمە خۆمان وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی ئەو لیژنە هاوبەشانەی قایمقامیەت نوێنەرمان لە لیژنەکانا هەیە، ئەو بەروبوومانەی کە دەستی بەسەرا ئەگرن ساڵانی پێشتر کە بە کەمییەکی زۆر ئەهات دەستی بەسەرا ئەگیرا ڕەوانەی بەڕێوەبەرایەتیەکەمان ئەکرا، من خۆم وەکو سەرۆکی لیژنەکە هەڵسام بە لەناوبردنی ئەو بەروبوومانە، خۆشبەختانە ئێستاکە ئەم بابەتە بەرەو کەمبوونەوە ڕۆیشتووە، ئینشەڵا بۆ ساڵانی داهاتوو بنبڕ ئەکرێ و نامێنێ، ئێستاکە زۆر شوێنمان هەبوو کە ببووە بۆرە بۆ سەربڕینی ئاژەڵ، کاتێک کە بەرەو ڕێی خەلەکان ڕۆشتی بەرەو بەرەو ڕانیە ئەوانە ڕۆشتی لە خەلەکان ئەتبینی کۆمەڵێ ئاژەڵ لەسەر جادەکانە سەربڕە، ئێستا کوشتارگەیەک کراوەتەوە لەوێ کەرتی تایبەت دەستخۆشیان ئێستا ئەوانەی کە هەیە لەسەر جادەکە کوشتارگەیە؟ ئەوەی کە لەسەر لەوێ لە بەشی لە خەلەکان لەوێ کوشتارگەیەکمان هەیە لەوێ ساکە ئاژەڵەکان ئەبەن لە کوشتارگە بۆ دوکان و بۆ خەلەکانیش ئاژەڵەکانە لە کوشتارگە لە ژێر سەر یانی ئەو بیانووە نییە بەڕێز دکتۆر بڵێ کەسێک بڵێ وەڵا دەستم پێی ناگا هیچی لێ نییە من بۆیە وا یان هیچی لێ نییە بۆیە ناچار کردوومە. خۆشبەختانە ئێستا ئێستا تا یانی نزبەیەکی زۆریش خەڵکەکە خۆشی هوشیار بۆتەوە نزیکی ئەو گۆشتانە ناکەوێت کە لە سەر جادەکانە بێتە هۆی مۆری پێوە نیە ببێتە هۆی کە ئەو هاوڵاتیانە زیاتر ئاژەڵەکانیان سەر ببێ و زیاتر ڕوو لە دوکانەکانەکەن ئێمە دوکانەکانمان خۆشبەختانە ئێستا دوکانی گۆشتفرۆشەکانمان هەمووی دوکانی مۆدێرن و دوکانی ڕێک و پێکن و ئەویش بۆی ئێمە توانیمانە ئەو ڕێکارانە یا ئەو ڕێنمانە بەسەریانە جێبەجێ بکەین کا بێ دوکانەکانیان سپلیتی تیابێ جامخانە بێ و لە شوێنی لە ناو بەڕادی تایبەتە هەڵیگرن خۆشبەختانە ئێستا ئەبینی کە گۆشتەکانیان هەمووی لە ناو بەڕادایە و دوکانەکانیان جامخانەیە ئەمەش هەر بەرەو پێشچوونێکە بۆ ئێمە زۆرمان پێ خۆشە کە ئێستاکە ئەم بەرەو پێشچوونە هەیە لە شاری سلێمانی. بەڵێ دوا قسەی تۆ بەڕێز کاک گۆران بۆ خەڵک لە ڕۆژانی جەژندا چییە بۆ ئەوەی بتوانین کە ڕۆژانێکی ئارام و ئاسوودە لە ڕووی تەندروستیەوە بەسەر ببەن؟ ئێوە بازاڕتان لە ڕووی نرخەوە تا ڕادەیەکی زۆر چاودێری کردووە لە ڕووی کوالێتیەوە لە ڕووی بەڵێ. زۆر ئاسانە داوا لە هاوڵاتیانی خۆشەویستی شاری سلێمانی ئەکەین تەنها هاوکاریمان بکەن و هاوکارمان بن و ئەو ڕێنمایانە جێبەجێ بکەن کە لە لیژنە هاوبەشەکان و لە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری و تەندروستی و گەشت و گوزار و ئاسایش و لە هەر لایەنێکی ترەوە ئەو ڕێنمایانە دەرەچێت، دڵنیابن ئەو ڕێنمایانەی کە بڵاوەکرێتەوە تەنها لەبەر پاراستنی بەرژەوەندی گشتی و سەلامەتی هاوڵاتیانە. و هەموومان بەیەکەوە ئەتوانین کار بکەین، ئەوان هاوکاری ئێمە بن، ئێمەش هاوکاری ئەوانە بین، کاری لیژنە هاوبەشەکان و سەرجەم دام و دەزگا حکوومییەکان بۆ ئەوەیە هەر یەک لە بواری خۆیا ڕێنمایی پێویست بدا و هاوکار بێ و چاکسازی بخاتە بوارەکەی خۆی و بە شێوەیەک لە شێوەکان کە ئێمە ئەمانەوێ نە سەرپێچی بمێنێ و نە کەموکورتیش بمێنێ و چ هاوڵاتیەک هەیە کە لە بواری پیشەکەی خۆیا، لە بواری کارەکەی خۆیا ڕووی کردبێتە لایەنی پەیوەندیدار لە ئەو دامودەزگایەی کە مۆڵەتی لێ وەرگرتووە و داوای هاوکاری کردبێ و داوای ڕێنمایی کردبێ و دەست نرابێ بە ڕووێ و ڕێنمایی نەکرابێ. یانی دڵنیا بن هەموو دامودەزگاکانی حکومەت بۆ ئەوە دانراون کە هەمووی لە خزمەت هاوڵاتیانا بێ. لەگەڵ هاوڵاتیان پێکەوە ئەتوانین کاری زۆر جوان بکەین، هاوکاریمان بکەن، ئێمەش هەمیشە لە خزمەتیانا بین وەکوو بەشێکی بچووک لە دامەزراوە ئیداریەکانی ناو شاری سلێمانی وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی و ئەو کارانەی کە جەنابی کاک دکتۆریش ئاماژەی پێداوە ئەو ڕێنمایە زۆرەی کە لە ڕێگەی جەنابتان و دەزگاکانی ڕاگەیاندن و هەموو دەزگای ڕاگەیاندنەکە بەشی ڕاگەیاندنی هەموو دامودەزگا حکوومیەکان و کاری لیژنەکان و بەڕێوەبەرایەتیە گشتیەکان و بەڕێوەبەر هەموو ئەو پێکەوە کارێکی وامان کردووە کە ساڵانێکە ئەم ڕێنمایانە بڵاوەکەینەوە بۆی بدەین بە گوێی هاوڵاتیە ئەوە ئاستێک لە هۆشیاری زۆر باشی دروست کردووە و ئەمەشە کە وای کردووە بەردەوامی پشکنینەکانیش وای کردووە کە سلێمانی هەمیشە ئەگەر یەکەم نەبێ یەکێکە لە یەکەمەکانی شارە یەکەمەکانی عێراق نەک هەرێمی کوردستانیش لە ڕووی تەندروستی و لە ڕووی جێبەجێکردنی یاسا و ڕێنمایەکانەوە. سوپاس بۆ بەڕێز گۆران قادر لێپرسراوی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای سلێمانی. سوپاس بۆ بەڕێز دکتۆر بەرها عومەر بەڕێوەبەری کوشتارگەکانی پارێزگای سلێمانی. سوپاس بۆ دووبارە جەژنتان پیرۆز بێت. بینەرانی خۆشەویست بە هیوای ئەوەن ڕۆژانی جەژن بە خێر و خۆشی و سەلامەتی و ئارامی بەڕێوە بچێت. لەگەڵ هاوکارانم بەیەکەوە پانۆرامامان پێشکەش کردن هەموو لایەکتان ئەمانەتی خوای گەورە بن خواتان لەگەڵ.